اندامێکی فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی کوردستان دەڵێت بەپێی ڕێکەوتنامەکەی نێوان بزوتنەوەکەی و پارتی دەبوو لە کابینەی نوێمی حکومەت دوو نوێنەرایەتی دەرەوە وەربگرن، بەڵام هێشتا کاتماوە بۆ وەرگرتنی ئەو نوێنەرایەتیانە. پارلەمانتارێکی فراکسیۆنی یەکێتی بە هەمان شێوە ڕەخنەی لە شێوازی دابەشکردنی نوێنەرایەتیەکان دەگرێت. ئێمە تەنیا دوو نوێنەرایەتیمان هەیە و هەمووی بەدەست پارتیەوەیە. ئەو نوێنەرایەتیانەی حکوومەتی هەرێمی کوردستان لە دەرەوە هەیەتی هەمان ئەو ستافەن لە کابینەی هەشتەمی حکوومەت دانراون و هێشتا نەگۆڕاون. لەو کابینەیەدا بزوتنەوەی گۆڕان نوێنەرایەتی حکوومەتی لە فەڕەنسا وەرگرت بوو، بەڵام بەهۆی کشانەوەیان لە حکوومەت ئەو پۆستەشیان لێ وەرگیرایەوە و لەو کاتەوە لەلایەن پارتیەوە بەڕێوە دەبرێت. بەڵام بەپێی ئەو ڕێکەوتنامەیەی گۆڕان و پارتی بۆ بەشداریکردن لە کابینەی نوێ مواژۆیان کردووە، دەبێت دوو نوێنەرایەتی پێبدرێت. بەڵێن ئیسمایل ئەنجامی فراکسیۆنی گۆڕان دەڵێ بڕیار بوو سەر لە نوێ پۆستەکان بەسەر لایەنە بەشداربووەکانی کابینەی نوێم دابەش بکرێتەوە و بڕیارە بزوتنەوەی گۆڕان دوو نوێنەرایەتی وەربگرێت، بەڵام هێشتا کات ماوە بۆ دابەشکردنی پۆستەکان، تەنانەت هەندێک پۆستی ناوی حکوومەتی هەرێمی کوردستان ماون دابەش بکرێن. زیاتر لە 6 مانگ بەسەر پێکهێنانی کابینەی نوێم تێپەڕیوە و زۆربەی پۆستەکانی کابینەکە پڕ نەکراوەتەوە و بە بەتاڵی ماونەتەوە یاخود لەلایەن ئەو کەسانەوە بەڕێوە دەبرێن کە لە کابینەی هەشتەم دانراون. ڕێبوار بابکەی سەرۆکی لیژنەی پەیوەندیەکانی پارلەمانی کوردستان و ئەندامی فراکسیۆنی پارتی لە پارلەمانی کوردستان دابەشکردنی نوێنەرایەتیەکانی دەرەوەی حکوومەتی هەرێمی کوردستان وەک بابەتێکی سیاسی دەبینێ و دەڵێ پەیوەستە بەڕێکەوتنی نێوان هێز و لایەنە سیاسیەکانەوە. هێز و لایەنە سیاسیەکان بە کردار نەهاتوونەتە سەر ئەو بابەتە، چونکە هەندێک پۆستی گرنگ هەیە لە ناوخۆی هەرێمی کوردستان دەبێت یەکلایی بکرێنەوە، بۆیە تاوەکو ئێستاش نازانرێت نوێنەرایەتیەکان ئاڵوگۆڕ دەکرێن یاخود نا. هەروەک ڕێبوار بابکەی باسی دەکات ئەوان لە پەرلەمانی کوردستان بڕیاریان داوە هەڵسەنگاندن بۆ کار و چالاکی نوێنەرایەتیەکانی حکوومەت بکەن لە دەرەوە. لەم خولەی پەرلەمان هەڵسەنگاندن بۆ نوێنەرایەتیەکانی حکوومەتی هەرێمی کوردستان دەکەین. بڕیارە هەرجارە نوێنەرێک بانکەین بۆ پەرلەمانی کوردستان و هەڵسەنگاندن بۆ کارەکانیان بکەین. حکوومەتی هەرێمی کوردستان 14 نوێنەرایەتی هەیە لە وڵاتانی دەرەوە و سەرجەمیان پارتی و یەکێتی بەڕێوەیان دەبن، بەڵام پەرلەمانتاران گلەییان لە شێوازی دابەشکردنی نوێنەرایەتیەکان هەیە. دوو نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان لە بەریتانیا و ئێران بەدەست یەکێتی نیشتیمانی کوردستانەوەیە. ئەندامێکی فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی کوردستان کە هاوکات جێگری سەرۆکی لیژنەی پەیوەندیەکانی پارلەمانە پیوایە بەرەوبردنی هەموو نوێنەرایەتیەکان لەلایەن پارتیەوە پەسەندکراو نییە. دەبێت هەموو نوێنەرایەتیەکان ڕێکخستنەوەیان بۆ بکرێت. کاروانگەزنەی هەروەها دەڵێ هەموو حیزبە بەشداربووەکانی حکوومەت مافیان هەیە نوێنەرایەتیان هەبێت لە دەرەوە، بۆیە دەبێت بەپێی بەرکەوتەی هەڵبژارنەکان دابەش بکرێنەوە. ناکرێت لە 14 نوێنەرایەتی 12یان لای پارتی بێت. لە کۆی ئەو 14 نوێنەرایەتیە پارتی دیموکراتی کوردستان 12 نوێنەرایەتی بەڕێوە دەبات. پەرلەمانتارێکی ئەو حیزبە دەڵێت لەسەر بنەمای هەڵبژاردن ئەو نوێنەرایەتیانە دابەشکراون و جۆرێک لە دادپەروەری تێدایە. ڕێبوار وتیشی لەم خولەدا کار بۆ ئەوە دەکەین چەند نوێنەرایەتێکی دیکە لە وڵاتان بکەینەوە. پەرلەمانتارانی ئۆپۆزیسیۆن کە حیزبەکانیان بەشداری حکوومەتیان نەکردووە پێیان وایە ئەو نوێنەرایەتیانە بە پشکپشکێنەی حیزبی دابەشکراون و بەهۆی ڕێزنەگرتن لە واژۆ و بەڵێن و ڕێکەوتن نامە سیاسیەکان لە نێوان لایەنەکاندا ڕەتی دەکەنەوە لەم خولەی پەرلەماندا ئەو پۆستانە یەکلایی بکرێنەوە و وەک خۆیان دەمێننەوە. ئابوبەکر هەڵەبنی ئەندامی فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی لە پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی یەکگرتوو ڕەخنەلەوە دەگرێت جگە لە پارتی و یەکێتی هیچ لایەنێکی دیکە پشکی نییە لە نوێنەرایەتیەکانی دەرەوە. دەبوو دابشکردنی ئەو پۆستانە لەسەر بنەمای حکوومەت جاری بێت، چونکە ئەوان کاری فەرمی و دیبلۆماسی دەکەن. دەبێت کەسی شارەزا لە بواری دیبلۆماسی و پەیوەندی نێودەوڵەتیەکان ئەو پۆستانە بەڕێوە ببن. عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ پەرلەمانی کوردستان هەمان شێوەی هەڵەبنی ڕەخنە لە شێوازی دابشکردنی ئەو پۆستانە دەگرێ و پێی وایە پارتی و یەکێتی هەموو شتەکانیان لە نێوان خۆیاندا دابەش کردووە.